Thank you very much for having me here today. It's a pleasure to be here with زور سپاس دارم که امروز میانیتان کردم و خوشحالم لگل دەزگاكانی کانی چتین شمانی کوستانا بم لە بالیۆزخانە لە ئەمریكا لە بەغدا و هاتون بیرانە و زور سەرنجڕاکێش بوو که ام پێشکەوتنانەی بینیم لێرە لە سلێمانی بەرساتون ام لە نزیکی و لەگەڵ ڕۆژنامەنوسانی هەرێمی کوردستانە کارەکەین و زور سەرسامین بە ولێهاتووی و پێشکەوتنەی که بەدەستیان هێناوە لە هەمان کاتا هەست بۆ شەکەین که زور تەحەدا و بەرهەڵستی هەیە بۆ ئەوەی که زەحمەتی هەیە بۆ ئەوەی بەڕۆژنامەنووس لە عێراقا مانەوێت کار لەگەڵ دامەزراوە ڕاگەیاندنەکانە بکەین بۆ ئەوەی ئاسی پیشەگەری ڕۆژنامەنوسان بەرز بکەینەوە لە داهاتووە هر دو دستوری ئەمریکا و عراقیش باوریان بە ئازادی ڕاگەیاندن هەیە You're a great example of this in Iraq.